هاتم تذكر نبتو يا خو بخير صدق ما تشوف بخير بي بجانا ماشي باش انتو چنی الحمد لله كويس خواهر باش بی اری چی بو خو لە ڕێگاگەم لە خۆم نەبووە تا گەشتمێردە پێم بڵێ چی بووە بخێزانەکەم گۆت خوا بەڕاستە ئەرێ والله پێم گوت خەی ئێ چی وت والله هیچ قسەی نەکرد سەیرم پێ هات بۆچی نەتووڕە بوو نە هیچ سەیرم بێکشتی هات چی والله گوت یەک مانگ چاوەڕێم بکە یەک مانگ وای وای چەندێکە خۆ دەستیمان پێکەی سەرێژ ناکەتە ئەمە چیە ئاسایی شادی یەک مانگ چاوەڕێ دەکەین ئەی من و هەموو چاوەڕێی تۆم کرد ئێستا دیسان یەک مانگیش چاوەڕێکەم یەک مانگ لەسەری ڕاوەدەستین ئەوە چییە ئەمجا سەری ئێوە ئەم داوە بێعەقلانیە چیکە شێت بۆ تێک چۆ چیەوە ئەزانین چییە ئەوش خێزانمە داچ منداڵەکانە با ئەو مانگەش تەحەممولکەین هیچ لە گۆڕ مۆزۆی ناگۆڕدرێ باشە هەرمزانیەوە عەزیزترە باشە ئەم مانگەش چاوەڕێەکەم بەڵام لەم مانگە زیاتر نە ئەی مشکلە نیە باشە بەڵام وعدت دێمێ هیچ ڕێگیرێک نەبیتێن کە لە تەلاقبوونەکەی منیژەوەمێت خۆی بەڵام نزانی کوم داواکاریەکی هەبوو ئەم جارەیان چییە چیە دەبیڵێ ئەزانی کو دەبیڵێ دەیڵێم دەڵێم ئەو مانگەی تۆزێک لێک دوور بین پەیوەندیمان پێکوە نەبیتن جاوە چۆنە بێت یەک مانگە مهم ئەمە بگەینە ئامانجی خۆمان ئەو مانگە هەرچی هەبیتن با ببیتن بخوا ئەم ژنەی تۆ داواکاری زۆر زۆرە باشە دەی منیژەوەمێت بەڵام لەم مانگە زیاتر تێپەڕ بکات من نابینیتەوە هاوە نەڵێ پێی نەوتم دەستەکانت خۆشبی خەمت نەبی ئینشاءالله ئێستاش برادرێکم هەندێک قماش و زرچ جوانی هینەیە باچین تەماشا بکەینێ دەبا بڕێم زانچی بوێنام دەی مەریەم ڕۆژ بە دوای ڕۆژ لاوەستر دەبوو ڕۆحێکی ماندووی هەبوو چاوەکانی خەمێکی قۆڵی تێدا بوو ڕزگار و ئەلەندی کوڕی هەستیان پێکرده بوو دایکە بەڵێ کوڕەکەم بۆ ماوەیە خەفەت نەخۆی خەفەت ناخۆم کوڕی من ماوەیەکە تۆ زۆر خەفەت دەخۆی پێشترەوە نەبووی ناکوڕە جوانەکەم ناوەقول بانەبم من خەفەت ناخۆم کوڕی من تۆ واز لەوە بێنە بزانم لە دەرزەکان تا چۆنیت ئەمڕۆ لە بیرکاری پس لە بیستمینە ئەی ئافرین ئەی ئافرین کوڕە جوانەکەم وعدم پێ خەفەت نەخۆی ئەم ساڵ بە یەکەم دەرەچم وعد بێ کوڕی من خەفەت ناخۆم تۆ خەمی منت نەبێ وعد تاو کوڕە شیرینەکەم ئیش نییە نا بە قوربانە بی بڕۆ بخەوە شەو شاد کوڕی من ببوورە ئەماوە زۆر دەگەری دەزانم جیابوونە زۆر ناخۆشە بەڵام هیچ خەم مەخۆم سەتاسی لە سامانەکەم بەناوت دەکەم منداڵەکەش هەر لاخۆت بێت لە مەحکەمەش هەر حەقت هەبی لەکرێ من وەردەگریەوە ببوورە چیتر مەگریە شەو شاد ئەم شەو 29 شەو تێپەڕی سبەی مەریەم و ڕزگار دۆسیەکەیان دەبەنە دادگا و لێک جیا دەبنەوە
مەریەم بە قوڵپی گریانەوە نامەیەک دەنووسێت بەڵام بۆچی و بۆچی و چی لێ نووسراوە جارێ نازانین. سرطان يك مانگە سرطان تێ من نارێ. بەڵێ ویستم پێت بڵێم ئەو ئێوارەیەت بیرە کە سفرەم ڕازاندبووتەوە هاتیتەوە بۆ ماڵەوە. ویستم پێت بڵێم بەڵام تۆ پێش من کەوتی و مۆزۆی تەلاقدانە کردەوە. ئیتر پێت بڵێم یان نا چ سوودێکی هەیە؟ ڕزگار تووشی شۆک بوو. کاتێک بینی مەریەم تووشی نەخۆشی شێرپەنجە بووە. ڕزگار خێمێکی قوڵ دایگرت. هەستی بە شەرمەزاریەکی گەورە کرد. پاشان نامەکەی دەستی وەرگرت. ئای لەو نامەیە چی نووسرا بوو؟ کوڕم ئەلەند، من تووشی نەخۆشی شێرپەنجە بووم. ڕۆژ نییە لە پرسیارەکانت خۆم نەدزمەوە. ئەو لاوازی و بێتاقەتیم هی ئەو نەخۆشیەیە. مانگێکە من چارەسەر وەردەگرم. مانگێکە من و باوکت دەمانەوێت لە یەک جیا ببینەوە. بەڵام چاوەڕێم کرد تا تاقیکردنەوەکانت تاوە کرد. بۆیە کوڕی خۆم باوکت حەقی خۆیەتی ژم بهێنێتەوە، چونکە من بە کەڵکی ژیان نەماوم. بۆیە کوڕم دەبێ باوکت خۆش بوێت، لێرەوە لەگەڵ ئەو ژیان بەسەر ببە. داواکارم لە خوای گەورە سەرکەوتوتان بکات. دایکی ئازیزت مەریەم. ئەوە چیەکەیت؟ لۆچ یەکەم بۆ بۆی بسەرمێنم کە من هەڵا بوو، بۆی بزانیت چەندم خۆش دەوێ. بیرمە لە یەکەم شەوی مارەکردنمانە هەندێک پارۆ ئاڵتون هەبوون، بەڵام هیچ بەقەدەر ئەو بەڵێنە جوان نەبوو کە بە یەکماندا. بەڵێنەکە ئەوە بوو کە نا درۆ لەگەڵ یەکا بکەین، نەخیانەت لە یەک بکەین. بەڵام تۆ کردت. خیانەتم نەکرد، دەستم بە دەستی نەکرد. ئەتوو یارمەتیمت دا. بریارەشە زۆر جوانت دەکە گوتت یەک مانگ لێی دوور بە، پەیوەندی مەکە. ئەوە درسە گورە بۆ من کە توانیم یەکمان لێی دوور بم، کەواتە هەتا هەتیا دەتوان لێی دوور بم. ئەمە سپاست دەکەم. هەڵە بم. من ئەو خۆشەویستی ئێستام قبوڵ نییە، چونکە تۆ منت خۆش ناوێت، تەنها بەزەیت بە منایەتەوە. من بە پشتیوان بەخوا ئەو نەخۆشیەم تێپەڕێم و باوکە ببوورن کەهاتی، بەڵام بە گریانی خۆم لێ نەکەم. هیچ نییە کوڕەکەم. هیچ نییە.
ئیمتحانەکانت تەواو بوو پێویستە شتێکت پێ بڵێم من نەخۆشم باشە بمەوە بەیانی ڕوون بۆ خەستەخانە لەگەڵ باوکت یەکەم چارەسەر وەرەگرم باشە تۆ هیچ خەم مەخۆ من باشە بم باشە کوڕی من باش کوڕە ڕۆژورەکەی خۆی باشە باش ڕزگار با لە پێناو کوڕەکەمانە ژیانێکی تازە دەست پێ بکەینەوە